داستانی چووکەڵە سوار و ئایشێگوڵی لێرە دەست پێ دەکات کە ئایشێگوڵ و چووکەڵە سوار دڵان بەیەکەوە دەبێ و نامزەد دەکرێن. دەڵێن ئایشێگوڵ کچی میری هەکاری بووە و چووکەڵە سواریش لە دەشتی هەری دەبێ وەختێک کە دانهێوێ بیجۆزنەوە و ئەوێ ڕۆژێک کە دایانجۆزنەوە ڕۆژی زەماوەندیان دەبێ خۆز عوسمان کە والی بەغدایە دەبێت دەستور دەدا دەڵێ دەبێت خۆز عوسمانیش دەستور دەدا دەڵێ دەبێت چووکەڵە سواریش بچێ بۆ شەڕی لەحسایە. دیارە لەحسا شارێکی کوردی شارە کوردەکانی تورکیەیە کە ئێستا خاپوور کراوە دەڵێ دەبێت بچێ بۆوێ هەرچەند کەی خودا وڕدێن سپی و ڕیش چەرمووی ئاوایی ئەو شوێنە تکایە دەکەن دەڵێن ئەو شۆ زەماوەندێتی و حەدیقەل بە ئەو شۆ لەکم بووکێ بێ و باسپێنێ بچێ بۆ شەڕ دەڵێن ئەمری خۆز عوسمانە دەبێت حتمەن بچێ بۆ شەڕی لەحسایە کە دەڵێن هەوای بێتی سوارۆی هەم لە زمان دایکی سوارەوە کوتراوە هەم لە زمان نامزەدی سوارۆیە کە دەبێتە ئایشێگوڵ ئەوەش دەقی بەیتی سوارۆیە کە لە شەهنازدەیە. هەرێ هەی سواری منێ و سواران باژوێ کەنار بە کەناری سواران ناوەڵا دەڕۆی لە گردە شەرگەی و لەگەڵ کۆمەڵی چەپک سواران هەی سواری ئەوە دۆسێت بێ بچۆوە سەر دوکانی ناڵبندان و هەرامەتی کوڕاتاران هەتا ناڵانت بۆ ببڕم لە تۆقان لە تەلەسمان وردە بزمار لە پەرەنگۆڵی دەگواران هەی سواری باژوێ کەنار بە کەناری سواران لەگەڵ کۆمەڵی ناوەڵا بابەشان و کۆمەڵی چەپک سواران ئەوە سەرێکە هەیە لە خۆت وەرجێرەوە و نەبیستمەوە قەت هەڵەی لەبەر 1200 سواران ئەما بێت تۆ هەڵەی لەبەر 1200 سواران ئەمن سێمان مەماژی زستانی 15 شەو لەما بەهاران لێت قەتە دەکەم مەوازبی هەنەواران ئەوە گوڵی دەکەویانم سواری لە نێو سواران ئەوە خۆز عوسمان خودێن لێ هەڵنەگرێ ئەوە چووکەڵە سوارەکە من دەڕوا بەتەنێو هەرێ ئەوە شیژە لە سواری من باژوێ کەنار بە کەناری سواران دەڕوانە وەڵە سووکەڵە سوارەکە من دەڕوا بەتەنێ ئەوە خوانەخواستە برینداری بە تیران بەڕمبان بە شیران ناوەڵا برینی دکەوێتەوە بەدەنیێ ئەوە بڵێ بەوان حەشیمان لوقمانان کوڕاتاران قالم نێش تاقە دەستانت بکەنێ ئەوە هەتا بۆ خۆمێ دێمەوە سەربرینی چووکەڵە سوارەکەی خۆمێ هێرمانێکی بۆ دروست دەکەمەوە لە هێلێ لە دارچینێ لە قەنەفەرێ ناوەڵا لە ئارەقی خوڵچی بەریگەردنێ ئەوە دەی هاوێ مۆ سەربرینی کوڕەتی و حەیرانێ نەخوازا لە من بێنێ لە منی ڕەبەنێ ماڵێ بکاتەوە تەشەنێ و هەی سوار مەڕۆ سوارێ گوڵی دەکەویانم ڕەبی خۆش عوسمان خودێن لێ هەڵنەگرێ
ئەوە سوکە لە سوارەکەم دەڕوا بە تەنێ ئەوەش سەربەرزیتان و هەر خۆش بن و هیوادارم چووکە لە سوار بە سڵامەتی بگەڕێتەوە.